خۆشەویستان لەگەڵتان بەردەوام ببین بۆ ئەو کوڕ و کچانەی کە بەنیازی شووکردن یان ژنهێنانن زۆر بە باشی دانیشتن بە دیار ئەم تەوەرەی ئێمەوە بۆی بزانن چۆن مامەڵە لەگەڵ یەکتراکەن چونکە ئەوانەی کە هێناویشیانە هەر دانیشتن بە دیارمانەوە چونکە قۆناغبەندیەکەین بۆ ئەم تەوەرەی کە باسێکین قۆناغێک پێش چوونە نێو پرۆسی هاوسەرگیریە پێش چوونە نێو کەژاوەی زێڕین ئەم وشەیە زۆر بەکارێنرا کەژاوەی زێڕین ئەو قۆناغە دەبێت چۆن لە یەکتری تێبگەین قۆناغی مارەبڕین دەبێت چۆن بێ بۆی بزانی جیاوازەکان لەگەڵ یەکترا باس بکەیت بۆی بە جیاوازەکانەوە نەچیتە نێو ماڵێکەوە کاتێک ئەچیتە نێو ماڵێکەوە پرۆسی هاوسەرگیری بەرپرسیارێتیەکت پێدا لە قۆناغی بەرپرسیارێتی تێگەیشتن لە یەکتر چەند چەند گرنگە ئەو جیاوازیانە و قبوڵکردنی جیاوازیەکان لەگەڵ یەکترا چەند گرنگە کاتێک مناڵ دێتە نێو ماڵەوە قۆناغەکە بێ بە قۆناغێکی تر واتە سەردەمەکە بێ بە سەردەمێکی تر هەموو ئەمانە بە دوور و بە ورد و درشتی باس دەکەین ڕێگە دوورەکانتان بۆ نزیکەکەینەوە هەڵسکۆتی گونجاو لە نێوان هاوسەراندا و بوونی متمانە و کۆمەڵێک تایبەتمەندی تر هەیە کە گرنگن لە نێوان هاوسەراندا هەبێت. زۆر بەڕێز عەدنان ساڵەیی توێژەری کۆمەڵایەتی لە چەمچەماڵەوە لەگەڵمانە بێت بۆی وەڵامی ئەم بابەتانەمان بداتەوە. کاک عەدنان بەیانیت باش سڵاو بۆم سڵاو دەرفەتی لێبێ کە کاک هەیە عەدنان. مەرجی پەیوەندیەکی دروست لە بەینی سڵاوتان لێبێ. دوو کەسا کە دەیانەوێت بچنە نێو پرۆسی هاوسەرگیریەوە ئەمەیە پێش قۆناغی پرۆسی هاوسەرگیری ئەو مەرجە چیە یان ئەو پێوەرە چیە کە تۆ دەتوانیت بەرامبەرەکەتی پێ بخوێنیتەوە؟ سوپاستان ئەکەم سڵاوتان لێ بێ بەیانیتان باش بەیانی بینەرە بەڕێزەکانمان بۆ دەستی ماندووبوونی جەنابتان ئەگوشم هەم جەنابتان هەم دۆستان و خۆشەویستانی پشت کامیرە و ئەوانەی کە ماندوو بوون و سوپاس بۆ ئەو تەوەرە گرنگەی کە ئەتوانم بڵێم شیرازەی کۆمەڵگەی ڕاگرتووە و کۆمەڵگەکەمان ئەگەر هاتوو لەسەر بنەمایەکی تەندروست پرۆسەی هاوسەرگیری و خێزانداری دروست کرد ئەو کاتە کۆمەڵگەیەکی دروست دروست دەکەین بەڵام ئەگەر هاتوو شیرازە خێزانیەکانمان بە شپرزەیی و و ناتەبایی و نەگونجاوی دروست کرد ئەو کاتە پەل ئەهاوێ و ئەگوازرێتەوە بۆ ناو کۆمەڵگە و کۆمەڵگەکەشمان ئەشێوێ لێرەوە سەرچاوە ئەگرێ بۆی کە جیلێک یا نەوەیەکی دواتر و دواتری خۆمان پەروەردە بکەین کە نەوەیەکی شێواو و پەشۆکاو. ئەو خاڵە گرنگەی کە یان ئەو تەوەرە گرنگەی کە جەنابتان جەختتان کردەوە سەری ئەوەیە کە یعنی هەڵەیەکی ئەکەوینە هەڵەیەکی کوشندەوە ئەویش ئەوەیە کە پرۆسەی هاوسەرگیری بە کۆمەڵێک قۆناغا تێ ئەپەڕێ و کۆمەڵێک پێوەری هەیە ئێمە دێین لە ناو قۆناغەکانە هەمووی وەک یەک قۆناغ مامەڵاکەین و هەموو پێوەرەکان بە یەک پێوەر لەوەی ئەگەر کەسێک بڵێین چۆن یعنی بۆچی تۆزێک زمانەکەمان سادەتر بکەینەوە سەرەتای دەستپێکی دوو کەس لەمەڕ پرۆسەی زەواج هەندێک شت ئەخوازێ بۆ نمونە هەندێک شتی سادە هەندێک شتی سەرپێیی هەندێک شتی سۆزداری و سەرنجڕاکێشان بەڵام دواتر تۆ ئەچیتە ناو قۆناغی کردارەکیەوە و زۆر جاران و لە زۆر شوێن من نمونەی چیم هێناوەتەوە بەم نمونانە وەکو مۆڵەتی شۆفێری کاتێک تۆ ئەڕۆی تیۆریەن مۆڵەتی شۆفێری ئەخوێنی زۆر ئاسانە لە ناو بە چەند کاتژمێرێک یاسا و ڕێساکان ئەخوێنی لێرەوە وا بڕۆ لێرەوە وا بکە لێرەوە ئەمە بکە لێرەوە ئەوە بکە زۆر ئاسانە بەڵام کە ئەچیتە کرداری و واقعەوە ئەچیتە ناو پراکتیک و ئۆتۆمبیل لێخوڕینەوە ڕووبەڕووی بەربەستی قورسە بیتەوە ترس و شڵەژان و هێز و کۆمەڵێک ئارێشە و کێشەی گەورە گەورە دێنە ڕێ. هەر بەشێک لە پرۆسەی زەواجیش جیابوونەوەکانیش هەمان. ئەمەیە کاکە عەدنان یانی هەندێک جیابوونەوە لە دادگایە هەمان قسەی جەنابت ئەکرێ ئەڵێ پێش پرۆسەی هاوسەرگیری مانگەکە نمونەی مانگەکە زۆر زۆر ڕوونە پێش پرۆسی هاوسەرگیری شتەکە زۆر بە هاکەزای وەری گرتووە کە چۆتە نێو پرۆسەکە و بەرپرسیارێتی هاتۆتە پێشەوە بۆ بە شتێکی تر لەلای. بەڵێ کاک ئاری ئینجا جەنابت جەختت دەستت خستە سەر خاڵە جەوهەرەکە دەستت خستە سەر خاڵە گرنگەکە و ئێمەش لەسەر بنەمای ئەوەی کە لەناو واقعەکەیان و بینیومانە و ئەتوانم بڵێم مامۆستا و توێژەری ئەو بوارانەین دێین لە هەناوی کۆمەڵگەکەمانەوە ئەم خاڵانەمان هەڵێنجاندووە ئێمە لە دەرەوەی تیۆریزەکردنی یاسا و ڕێساکانی کۆمەڵگەکەمانەوە قسە ناکەین تاوەکو بە پێی پێوەرەکانی کۆمەڵگەکەمان نەگونجێ بۆیە ئەکەوینە ناو ئەو کێشە گەورانەوە ئەوەی کە فەرمووت لە دادگاکانە جەختەکەنەوە سەر ئەو خاڵەی کە ئێمە ئاماژەمان پێدا لە ناو ئەنجامدانی پرۆسەی زەواج کۆمەڵێک کەس ڕۆڵیان هەیە. بۆ نمونە بەشداری ئاهەنگە خۆشیەکە کەن، قسەی خێرەکەن لەو بەینەیە، بەڵام ئەمە لە دەرەوەی هاوکێشەکەن، لە دەرەوەی پرۆسەکەن، بەڵام باش. پرۆسەکە ئەکەوێتەوە نێوان مامەڵەی دوو کەس، دوو کەس لە ماڵێکا کۆ ئەبنەوە، ئینجا ئەوانەی کە بەشدار بوونە لە ئەنجامدانی ئەم پرۆسەیە زۆر ئەتوانین باش. بڵێین ئەتوا کاریگەریان هەیە لە دەرەوە، بەڵام ڕۆڵەکە قورساییەکە لەسەر ئەو دوو کەسەیە و ئەو دوو کەسە چۆن مامەڵە لەگەڵ ئەم دۆخەیا ئەکەن چونکە خۆ ئامادەکردن بۆ ناو ئەو دۆخە کاک ئاری ئەگەر بۆ نمونە نمونەی بەرنامەکەی جەنابتان بهێنمەوە بەڵێ بەڵێ. ئەگەر بێت و تۆ لە ماڵی خۆتا دابنیشی لەگەڵ دوو کەس دابنیشی گفتوگۆی تەوەری بەرنامە بکەیت بەرنامە ئاوە پێشکەش بکرێ و ئەمە بکرێ و ئەوە بکرێ زۆر ئاسانە بەڵام ڕاستە. کە ئەچیتە ناو بەرنامە و جدیات و ئیشکردن و کامێرا و خزمەتکردن و بزانی لەویا چۆن مامەڵاکەی لەوێوە ڕووبەڕووی بەربەست و قورسایەکان ئەبیتەوە بۆیە پرۆسەی زەواج پرۆسەیەکی زۆر گەورە و گرنگە بەڵام لە هەمان کاتە پرۆسەیەکی زۆر قورس نییە زۆر قورس کراوە بۆ چونکە ئەوانەی کە دەستی بۆ ئەبەن بە سادە و ساکاری بە سادە و ساکاری ئەکەونە ناو کێشەوە ئێمە ئەبێ ئێمەی گەورە و بەتەمەن و ئێوەی ڕاگەیاندنکار و خێزانەکانمان و دایکان و باوکان و ئەو کەسانەی کە ڕۆڵیان هەیە لە ئاڕاستەکردن و پەروەردەکردنی کۆمەڵگە ئەبێ زۆر بە جدی لەسەر ئەم خاڵە هەڵوێستە بکەین و بوەستین. نابێ بە بابەتێکی لاوەکی و فەرامۆشکراو مامەڵەی لەگەڵا بکەین. بۆیە ئەبێ بەشدارییەکی کارامەمان هەبێ و ئەبێ ڕۆڵێکی سەرەکیمان هەبێ لەسەر پتەوکردنی ئەم پرۆسەیە و لەسەر چالاککردنی ئەم پرۆسەیە و لەسەر دەستنیشانکردنی خاڵە خراپەکانی ئەم پرۆسەیە. بۆیە ئەبێ ئەو خاڵانە دەستنیشان بکەین و ئەم تاکانە ڕابهێنین و ئەم تاکانە چۆن مامەڵەی ئەم دۆخە ئەکەن بە یەک ڕستەی کورت کورتی بکەینەوە پەیامەکەمان بگا، زەواج لە کۆمەڵێک وەعد و بەڵێنی سەرەتای دە زەواج و جەوێکی سۆزداری و نەبوونی ئەرک و بەرپرسیارێتی کۆ ناکرێتەوە، ئەبێ زەواج بڵێین پرۆسە قورسەکەی دوای دەستپێکی خێزان و ماڵێکە لە ماڵێکدا و لەوێوە چۆن شان ئەدەنە ژێر بەرپرسیارێتەکان، ئەمەیە بنەچە و بنەما و یاسا و ڕێساکانی پرۆسەی هاوسەرگیری، ئەگەر نا ئەبێ زەواج لەو خاڵە بەدەر بکەین، ئەو خاڵی ئەو مانگەی کە کاک ئاری ئاماژەی پێدا ئەو مانگی سۆزداری و بەڵێن و جەوێکی خۆش و تەنیا لە باشە. ناو خەیاڵات و جەوێکی شیعری و ئەوانەیە ئەوە چڕ نەکەینەوە بەڕاستی. باشە مامۆستا عەدنان بۆچی پرۆسەی هاوسەرگیری ڕەنگە زۆر کات لە ئێستایا لەم سەردەمی ئێستایا بەم شێوازەی لێ هاتبێ ئەبینین کەسە بەتەمەنەکان ئەوانەی کە لە ساڵانی ڕابردووە لە نێو پرۆسەی هاوسەرگیریا بوون ئەوان هەتا ئێستا پەیوەندیەکی زۆر جوان لە بینیانە هەیە خۆشەویستێکی زۆر باش لە بینیانە هەیە بەڵام بۆ کچ و کوڕانی ئەم سەردەمە بەم شێوازە نین ڕەنگە چەند مانگێک یاخود ئەتوانم بڵێم ساڵی یەکەمی پرۆسی هاوسەرگیری لای ئەم دوو گەنجەی ئەم سەردەمە ساڵێکی ڕەنگە زۆر زۆر باش بێ من ئەڵێم ساڵ یعنی تۆزە درێژیشم کردوەوە بگرە خۆی چەند مایەکی کەمیشە بەو شێوازان بۆچی وردە وردە ئەم پەیوەندیی نێوانیان ئەگۆڕێت ئەم گەرم و گوڕی کە لە نێوانیانە هەیە نامێنێ ئەم خۆشەویستی زۆری کە لە نێوانیانە هەیە وردە وردە کاڵە بێتەوە چی هۆکارە بۆمانە مامۆستا عەدنان؟ خاتوو لانی گیان من سوپاست دەکەم بۆ پرسیارە گرنگەکەت من بەش بە حاڵی خۆم جیاواز لە هەموو مامۆستا و باوک و توێژەر و کەسەکانی کە لە بواری ڕۆشنبیری و خێزانە ئیش ئەکەین جیاواز لە هەموو خەڵکی کوردستان من مەیلدارم لەگەڵ زەواجی جاران و زەواجی جاران بە سەرکەوتووتر ئەزانم و ئەمە هەڵەگرین بۆ کاتی خۆی بۆ تەوەری خۆی بۆ پانێڵ و ئیڤێنتێکی زۆر گەورە لەسەر ئاستی کوردستان بۆیە مەیلدار و هاوڕای زەواجی جارانم. خاڵە جەوهەریەکەی جەنابت، پرسیارە جەوهەریەکەی جەنابت ئەوەیە کە ئێمە ئێستە لە ئێستەیا خەڵکی جاران کورتی بکەمەوە جاران ئەیانزانی بۆ زەواج و هاوسەرگیری ئەکەن بەڵام ئێستا نایزانین بۆچی هاوسەرگیری ئەکەین ئێستا تێکەڵ بووە لە کۆمەڵێ خاڵ و لقا چڕی بکەمەوە یەک هەندێک کەس ئێستا پرۆسەی هاوسەرگیری ئەکات لە داخایە هەندێک کەس ئەیکات لە کاردانەوە و ڕەدفعلی کەسی بەرامبەرایە ئەو ئەوەی لەگەڵا کردووم منیش ئەوە زەواج ئەکەم هەندێک کەس لە فەراغا زەواج ئەکا کەم و زۆر لێرە و لەوێ گۆمان لێ بووە و هەموومان ئەندامی ئەم کۆمەڵگە و ئەم خێزانانەی کۆمەڵگەکەی خۆمانین هەندێک کەس کوڕێکی نالەبار و زۆر لە یاسا دەرچووی هەیە، یاسا و ڕێسا کۆمەڵایەتیەکان ئەڵێم، یەعنی سەیرەکەی زۆر بە سادەیەوە ئەڵێ کوردە ژنێکی بۆ بێنن با چاک بێت. هەندێک کەس ئافرەتێک هەیە توانای بەرپرسیارێتی ژیانی نییە تووشی حاڵەتێکی دەروونی بووە ئەڵێن دەفەرموو بیدەن بە شوو با زەواج بکا با چاک بێت. بابە زەواج سەنتەری دەروونی نییە، بابە زەواج بۆ نمونە مەرکەزی پۆلیس نییە بۆ چاککردنەوەی ڕەفتارە چەوت و لار و ناوێڵەکانی تاک لە کۆمەڵگەدا. هەندێک کەس کاتێک پرۆسەی هاوسەرگیری ئەکا بۆ نمونە لەبەر ناچاری، هەندێک کەس لەبەر ئەوەی کە کەوتووتە دۆخێکەوە و هەندێک کەس ئەیەوێ بڵێ من ئەوە هاوسەرگیریەکەم وەڵامە بۆ فڵانە کەس. هەندێک ئافرەت یانی کاڵێم هەندێک مەبەستم لە پیاوان و لە ژنانیش هەندێک لە ئافرەتەکانمان تەنیا یعنی بۆ ڕسمێکی سناپ بۆ یەک وێنەی سناپ ئەیەوێ زەواج بکە ئەڵێ من ئەمەوێ بۆ نمونە سکۆرێک ڤیدۆیەک لە سناپەوە بکەم بە جلوبەرگی بوکێنیەوە تەنیا نمایشێک بکەم کەوتا منیش بووم بە بووک و هەندێک پیاو ئەیەوێ بڵێ من ئەوەتا هاوسەرگیریم کرد لەبەرەوەی پێم بڵێن پیاو و ئەوەتا خێزانم هەیە و تاوەکو کەی کە یعنی سەیر ئەکەی باش خاتوو لانە هەموو ئەم خاڵانە تێکەڵ بوونە لە ناو ئەمانەشا خۆ ئێمە پرۆسەی زەواجی زۆر سەرکەوتوومان هەیە کوڕ زۆر و ڕاست. کچی زۆر کارامە و لێهاتوومان هەیە کە شایەنی ئەوەن کە ئێمە چاویان لێ بکەین کە شایەنی ئەوەن کە شانازیان پێ بکەین کە شایەنی ئەوەن کە ئێمە بە نموونەی باڵا بیانهێنینەوە ئێمە دێین تەنیا جەخت دەکەینەوە سەر ئەوانەی کە شکستیان هێناوە، کە ئەوانەی سەرکەوتوو نەبوون، کە ئەوانەی شیرازەی خێزانییان شپرزە، کە ئەوانەی کە شیرازەی کۆمەڵگەیان تێکداوە، ئەوانەی کە بۆ نموونە کەیس و دۆسیەیان لە دادگاکانا دروست کردووە، لە دادگاکانا ئەواکرێ. کاک ئاری، خاتوو لانە من شایەتحاڵی، گەواهیداری، گەریدەرێکی کەیسێک بووم لە دادگا، خاتوونێکی بەڕێز هاتبوو لە کەیسەکە جیا ئەبۆیەوە، تەبعەن من یەکەم جار کە خاتوونە کچەکەم بینی بەڕاستی سەرم سوڕما یعنی من لە بە نەزەری خۆم وام زانی ئەم کچە هێشتا نەچۆتە ناو قۆناغی بلوغ و پێگەیشتنەوە ئەوەی کە لە ئاینی خۆشمانە پێڵێن سنی ڕوشد وام هەستە کرد ئەم کچە هێشتا لە قۆناغی مناڵێتیا بێت پێ نەگەیشتبێت هێشتا لەو ئاستەیا بێت بۆ نمونە یاری و ماڵە باجێنە بکا و لە کۆڵانە یاری بکا دوای ئەوە کە وەڵامیان دامەوە نەخێر ئەمە تەقریبەن پانزە ساڵێک ئەبێ بەڵام کچەکە لە ڕێی بنیاتی جسمی لاواز و زەعیف و بچوک بوو وتم ئەمە چەند مانگە لەگەڵ هاوسەرایە وتیان چوار مانگە ئەیەوێ جا بێتەوە و ناگونجێن دایکی کچەکە لە تەقریرەکەیا لە ڕاوەرگرتنی کچەکەیا خێرا خێرا بە کچەکەی وت کە سکاڵاکەی ئەنووسی ئەیوت ئەم خاڵانە بنووسە ئەوی کچم دەش بڵێ حەملیشم هەیە دە پێ بژڵێ بە حەملم هەیە یەعنی ئەوەی کە لەوێ بوو سەری سوڕما بە منیشەوە کە سەرمان سوڕما کچێک هێشتا لە ڕووی بونیاتی جسمیەوە پێ نەگەیشتبێ هێشتا بووبێتە جێگەی سەرنجی چواردەور بەوەی کە وابزانین هێشتا پێگەیشتووە چوار مانگە لای هاوسەرە و حەملیشی بۆ دروست بووە و ئەیەوێ جیا ببێتەوە و کێشەیەکی گەورەشی دروست کردووە. ئا ئەمە خەتەرەکەی کۆمەڵگەی ئێمەیە و ئەمە دوایی بە چ ئاقارێکی ترا ئەڕوات، ئێمە دێین ئەمانەوێ ئەمانە چاکسازی لەمانەیا بکەین، ڕێنمایی ئەم کەسانە بکەین، بەرچاوڕوونی ئەم کەسانە بکەین، ئەزموونی گەورەکان، ئەزموونی خۆمان بۆ ئەم کەسانە باس بکەین بۆی کە پرۆسەی هاوسەرگیریان سەرکەوتوو بێ و ماڵێکی ئارام و خێزانێکی باشە. تەبا و یەکگرتوو و بونیاد بنێن. باشە کاک عەدنان لە سەرەتاوە شتێکت زۆر جوان لێک چواند مۆڵەتی دەرهێنانی شۆفێری لەگەڵ پرۆسەی هاوسەرگیریە تۆ تەماشاکە بۆ دەرهێنانی مۆڵەتی شۆفێری ئەم بەڵێ. هەموو بێنە و بەردەیەت پێکرێ بڕۆ تاقیکردنەوەی تیۆری ئینجا نەزەڕی ئینجا دوای پراکتیکی دوای ئەوە ئینجا بۆت هەیە بچیتە سەر سوکان ئێ باشە خۆ ئێستا پێش چوونە نێو پرۆسەی هاوسەرگیری هەندێک پرۆسێس هەیە کە ئەبێت کوڕ و کچێک بیگرنە بەر بۆی بچنە نێو پرۆسەکەوە هەندێک پشکنینی سەرەتایی یان هەندێک ڕێنمایی کە دەدرێت بە ئەو کەسانی کە ئەچنە نێو پرۆسەکەوە پرسیارەکەی من لەمەیە پێ وانییە ئێمە زۆر یانی مۆڵەتە شۆفێرەکەمان بەلاوە گرنگتر و زیاتر بۆ ئەیخوێنین وەکو لە پرۆسەی هاوسەرگیریەکە زۆر بە سادەیی و سانایی تەماشای ئەم پرۆسەیە ناکەین؟ کاک ئاری با ئەم گفتوگۆیە گەرمتر و چڕتر بکەینەوە و تۆزێ بیبەستینەوە بە واقعی ژیانی خۆمان چونکە ئێمە لە کۆمەڵگەی خۆمانین لای کاممانەوە ئێستا ئەم قسانەی ئێمە کە نامۆیە ئەوانەی کە پرۆسەی هاوسەرگیری ئەنجام ئەدەن بۆ نمونە لە پیاوان و لە خاتوونانیش ئەوەندەی شانازی بەوەوە ئەکەن بۆ نمونە لە خاتوونان ئەوەندەی خاتوونەکە مەرجی هەیە بۆی کە چەندێک ئاڵتونم بۆکەی ماڵەکەم ئەبێ چۆن بێ کەم و زۆر لێرە و لەوێ گۆمان لە چەند کەس بووە باسی ئاسوودەیی بکەن لای دایکان و باوکان ئەوانەی کە کچەکانیان ئەدەن بەشوو ئەوەندەی مەرجیان هەیە بۆ ئەوەی کە ئەبێ تۆ ئەمە بکەی بۆ کچەکەم چەنێکمان مەرجمان هەیە من ئەو قسەیە ڕووبەڕووی خۆم ئەکەمەوە یەکەم کەس کە باوکم. ئینجا ڕووبەڕووی چواردەور و کۆمەڵگەکەم یەکەمەوە. چەندێک مەرجمان هەیە بۆی کە کوڕەکە دابنێین وەرە کوڕم هیچ ئەرکێکی مادی ناخەینە سەر شانی تۆ، بەختەوەری هەموو شتێک. ئەمانەوێ مەرجمان ئەوەیە بەختەوەری، ڕێز، ئاسوودەیی، بەرپرسیارێتی. ئەمە بۆ ماڵی کچەکەش هەر ڕاستە. بۆ نموونە ماڵی کچەکە، ماڵی کوڕەکەش بێن، ئێمە مەعمەلە و سەودا و مامەڵەی ئەوە ناکەین کە چی لەگەڵ کچەکەی ئێوەیە بە مەرجەکانی ئێمە ڕازی بن و کەواتە کاک بڕیارەکانی عەدنان خۆمان دایک و باوکیش بسەپێنین. خەتاباریان هەیە لەم بابەتەیا وایە؟ یەک یان نەک بڵێین ئەتوانین خەتاباری بڵێین بڵێین ئەرکە قورسەکە لەلای ئەوانە. ڕەحمەتت لێ بێ بەڵێ ئەرکە قورسەکە ئەی گەورەکان کێن کاک ئاری ئەی بەتەمەنە گەورەکان ئەی کوا ئەزموونیان کوا ژیانیان کوا بەرچاوڕوونیان بۆ تاکەکان بۆیە با لێرە و لەوێ بەیانی ببێتە ڕاپرسییەکی کەناڵی ئازیزی کورسات لە تۆڕی خۆتانەوە بیکەنە ڕاپرسی چەند دایک و باوک بە ئامار و داتا دەری بێنین بزانین چەند خێزان لە سەرەتای پرۆسەکە دانیشتوون لەگەڵ کوڕە و کچە کاکە مەرجی مادیمان نییە مەرجی شێوازی ژیانمان نییە چۆن ئەژین بژین ئاسانکاریتان بۆ کەین ئەرکی قورس ناخەینە سەر شانی کەستان ئەمانەوێ بەر ئاسودە بن بەختەوەر بن ڕێز لە یەک بگرن باشە لە ناو پرسیارەکانمانە وەرە کوڕە و کچە ئێوە لەسەر چ بنەمایەک زەواج ئەکەن زەواج لای تۆ چی ئەگەیەنێ بۆ ئەتەوێ زەواج کەی بۆ ئەتەوێ پرۆسەی هاوسەرگیری پێک بێنی تێگەیشتووی پرۆسەی هاوسەرگیری یەعنی چی؟ یەعنی ئەمانە چڕ بکەینەوە کاک ئاری بزانین کۆمەڵگەی ئێمە بە چ ئاقارێکا ئەڕوات ئێمە دێین تەنیا چڕیەکەینەوە لەسەر ئەوەی ماڵی ئەمان کۆمەڵێ داواکاریان هەیە یەعنی کوڕەکە ماڵی تەرەفی کوڕە تەنیا ئەوەی کە بڕیارەکانی خۆی بسەپێ و بڵێ وەڵا من نەچوومە ژێر بار ماڵی کچەکە بێن بڵێن یەعنی من پێم سەیرە زۆر سەیرە لە کۆمەڵگەی ئێمەیە خۆم بەشدار بوومە لە هەندێک پرۆسەی زەواج یەعنی سەیرەکەی ئەڵێ وەڵا کاکە بە ئاسانی ئەم زەواجە با نەچتە پێشەوە بۆ وەڵا دوایی بە چاوێکی کەی کەم سەیری ئەم زەواجە ئەکرێ کاکە تۆ بە ئەو قسەیە چۆن زۆر تێگەیشتوی باوە لەمە مامۆستا بابە ئەمە عەدنان سەودا بە و مە تایبەت لە لای خانمان ئەڵێ ئەگەر بۆ نموونە من مەرجم نەبێ داوای شت نەکەم ڕەنگە دواجار بە چاوێکی تر سەیری ئەم خانمە بکەن تەنانەت کەسوکاری ئەو کچەش ڕەنگە هەمان تێڕوانینیان هەبێت ئەمە لە ناو کۆمەڵگای کوردەواری خۆمانا زۆر ئەم قسەیە باوە ئینجا تۆ کۆمێنتت چیە لەسەر ئەمە بەم شێوازەیە مەرجە ئەگەر بۆ نمونە کچێک مەرجی قورسی هەبێ داواکاری قورسی هەبێ دواجار لە ماڵە خەزوران و لای مێردەکەی ئیتر ژیانێکی شاهانە بژی پێچەوانەکەی ئەمەش ڕاست بێت؟ خاتوو لانە ئێستا کە من لە ڕێیەکی لە شوێنێکی دوورەوە لەگەڵ بەڕێزتانە قسە ئەکەم لە ڕێی کامێرا و ڤیدیۆوەیە کامێرا و ڤیدیۆکە خۆی تایبەتمەندی ڤیدیۆی تایە ئێستا ئایا ئەتوانین من لەگەڵ جەنابتانە پارچەیەک مادەیەکی تر بێنین لە ژێر زەبری و هێزا بیدەینە بەر چەکوش بڵێین تۆ وەرە ببە کامێرە نابێتە کامێرە بۆ؟ چونکە کامێرەکە لە ناوەڕۆکا خەسڵەت و سیفەی سیفەتی کامێرەی تیایە ڕێز پێکەوە ژیان تەفاهوم ئەبێ لە ناوەڕۆکا خەسڵەت و سیفەتەکەی تیا بێت تۆ ناتوانی بێی بە زەبری چەکوش بە زەبری هێز ئەمە بکەی بە کەسێکی بەڕێز بە کەسێکی بەرپرسیارێتی ئەگەر تاکێک لە ژێر زەبر و هێزا بیکەی بە کەسێکی بەڕێز و بەرپرسیارێتی هەڵگرێ و ئیحترام بزانێ و شیرازەی خێزانی بپارێزێ بە دڵنیایەوە نایپارێزی من لە کەیسام لە کەیسا بوومە ئافرەت هەیە هەزار لیرە مارەیەکەی بووە هەزار لیرە ئەمەی کە باسیەکەم واقعی کۆمەڵگەکەی خۆم بووە لە پارێزگای سلێمانی بەڵام کچەکە ئەوەندە ژیانی ناخۆش بووە لە هەموو حەقێکی خۆی خۆش بووە لە کوڕەکە جیابۆتەوە وتوێتی هیچ شتێکم ناوێ بۆ نمونە ئەو فشارەی کە هەزار لیرە مارەیەکەی بۆ نەبۆیە ڕێگر لەوەی کە ئەم کوڕە بتوانێ ژیانی ئەم کچە خۆش بکا بۆیە ئەبێ خەسڵەت و سیفەت لە ناوەڕۆکی تاکەکەیا هەبێ چاکە لە ناوەڕۆکا هەبێ لە سیفەتا هەبێ لە خەسڵەتا هەبێ خاتوو لانە گیان بۆیە بەهێز و بە زەبر ئەمە دروست ناکرێ ئەتوانی بۆ ماوەیەکی کاتی کەم بەڵێ بەڵام دوای ئەوە سەر هەڵەداتەوە ئەچێتەوە سەر دۆخەکەی خۆی ئەوەی کە سەعدی شیرازی لە گوڵستانەکەیا باسیەکا ئەڵێ گورگ هەر گورگە مەڕ هەر مەڕە نە گورگ ئەبێ بە مەڕ و نە مەڕ ئەبێ بە گورگ بۆیە ئەگەر ئێمە بێین تەنیا بمانەوێ شیرازەی خێزانیمان لە ژێر زەبر و هێز و فشاری کۆمەڵایەتی و مەرج بۆ دانان و فشاری مادی و سنوور بۆ کێشانی مادییا دروست کەین بە تەئکید شکست دەیەنین. ئێمە ئەبێ جارێکی تر ئەم ڕوحیەتی هاوکاری و لێک تێگەیشتن و ڕێز و ئیحترام و پێکەوە ژیان و یەکتر قبوڵ کردنە لە هەناو و دەروونی تاکەکانا دروست بکەین. بۆ ئەوەی خێزانێکی بەختەوەر دروست بکەین ئەبێ واز بێنین لەو فشارە دەرەکیانە ئەبێ لە ناخەوە ئەمە دروست بکەین ئەگەر ئینسان و مرۆڤ خۆی لە ناخەوە نەگۆڕێ ناگۆڕێ بۆیە باوکێک دایکێک هاوسەرێک ژنێک پیاوێک خوێندکارێک مامۆستایەک مامۆستایەکی ئاینی ئەندامێکی خێزان لە ناخیا نەبێ دروست نابێ تۆ تەماشای بکە لە ناو بازاڕەکانی ئێمەیا چەندەها کامێرەی چاودێری دانراون، هەندێ وڵات هەیە security زۆر بەهێزە، لەناو ئەو security یە بەهێزەیا سەیرەکەی ڕووداوی نەخوازراو ڕووئەدا، بۆیە چونکە ئەم تاکە سیفەتی خراپە لە ناخیا هەیە، لە هەر شوێنێکا دەرفەتی بۆ ڕێکەوێ ئەنجامی شتێ ئەدا. ڕێگری لێ ناکا بۆیە ڕاست. ئێمە ئەبێ جە بەڵێ ئەبێ جەخت بکەینەوە سەر ئەو خاڵە، ئەبێ خەسڵەتی چاکە، بەرپرسیارێتی لە ئەستۆگرتنی ماڵ، هاوسەری باش، ژنێکی باش، دایکێکی باش، باوکێکی باش ئەبێ بێنین و ناو دەروونی تاکەکانمان و تاکەکانمان پڕچەک بکەین بە دەروونێکی پڕهێز بۆ ئەوەی خێزانەکانمان بەختەوەر بن بۆ ئەوەی ئێمە جارێکی تر و لە بەرنامەیەکی ترا جەخت بکەینەوە سەر ئاسوودەیی کۆمەڵگەکەمان و ئاسوودە بین بەوەی کە کۆمەڵگەکەمان بە ئاقارێکی ترا ڕۆیشتووە بۆی دوور کەوینەوە لەم شپرز و شێوازی و ئامار و داتایانەی دادگاکان کە چەندێک ناتەبایی خێزانەکان تۆمارەکەن. ئێمەش بەو هیوایەین مامۆستا عەدنان گیان سوپاس بۆ زانیارەکانت دەستەکانت ئیشەڵڵا خۆش. هەموو هاوسەرەکەم و خێزانێک لە لوتکەی سوپاس بۆ بەڕێزتان. بەختەوەریا بن دووبارە سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزت.